بە تەوەری دووەم لەگەڵتان بەردەوامین، بڕگێکی تەندروستیمان بۆ ئامادە کردووە. ئەمڕۆ باس لە تەندروستی دەمودان دەکەین، بەڵام وەی ئەمڕۆ ئێمە تیشکی دەخەینە سەر تەندروستی دەمودان یاخود پاراستنی دەمودان لە بەساڵاچوان، ئەوانەی تەمەنیان بەرەو سەرەوەیە چۆن ئەم تەندروست یاخود ئەم پاراستنە ڕابگرن. بێگومان من وردەکاری زیاتری ئەم بابەتە وەردەگرم کە دکتۆر ڕەوا یوسف مرزانی پزیشکی دان شێکی ڕاستەوخۆ لە هەولێرەوە لەگەڵمانە، زانیاری زیاترمان سەبارەت بەم بابەتە بۆ ئێمە دەگوازێتەوە. دکتۆر بەیانی و باش، سپاس بۆی لە تەوەری دووەم لەگەڵ ئێمەدا بەشداری. لە سەرەتا ئەمەوێ بزانم ئەو کێشە یاخود ئەو گیر و گرفتە باوانە چییە کە تووشی دەمودانی دەبێت لە بەساڵاچوان یاخود ئەوانەی تەمەنیان بەرەو سەرەوەیە؟ بەڵێ، بەیانی ئێوە و بەیانی بینەرانی ئاڕتی باش، سوپاس بۆ ئەم دەرفەتە، بە هیوای ئەوەی سوودێک بگەێنین بە گشت بینەرانمان. سەرەتا دەمەوێ باس لە پەیوەندی نێوان پوک و ددان و هەروەها لەگەڵ تەمەندا. لەگەڵ بەرزبوونەوەی تەمەندا پوک دەست دەکا بە داخوران و هەروەها ددانەکان ڕێژەی کلۆربوونیان زیاد دەکا، بەهۆی ئەوەی کە چینی مینای ددان دەست بە تەنکبوونەوە دەکات و داخورانی پوک ڕوو دەدات، کە ئەمەش دەبێتە هۆی زیاتر هەستیاربوونی ددانەکان و دەکات ددانەکان زووتر کلۆر بن و لەقینی ددانەکان ڕوو بدات. زۆربەی ئەو نەخۆشانەی ئەو گیروگرفتانەی کە ڕۆژانە ڕووبەڕوومان دەبێتەوە لە سەردانی کلینیکەکەمان دەکەن، ئەوە کێشەی لەقینی ددان و کلۆربوونی ددان بەدەست ئازارەوە دەناڵێنن و هەروەها خواردن دەچێتە نێوان ددانەکانیان و کێشە و گیروگرفتەکانی پووکی ددانیان هەیە. بەڵێ ئەی دکتۆر، سەبارەت بە پرسیارەکەی من، بۆ منە ئەوانەی تۆ باست کرد پەیوەندی تەمەن بوو بە ددانەوە، باس لە خورانی پوک کرد یاخود گرفتەکانی پوک کرد، جگە لەمانە گرفتەکانی دیکە چییە کە ئەوانەی تەمەنیان بەرەو سەرەوەیە دووچاریان دەبێتەوە؟ یعنی بەپێی تەمەنەکان چەند گۆڕانکاری بەسەردا دەکەی؟ بۆ منە تاکێک تەمەنی 50 یاخود بەرەو سەرەوەیە، لەگەڵیشیدا بەشێکیان نەخۆشی درێژخایەنیشیان لەگەڵدایە. بەڵێ، بەدڵنیاییەوە زۆربەی ئەوانەی وەک هەمومان دەزانین لەگەڵ زیادبوونی تەمەن گۆڕانکاری بەسەر ئەندامەکانی زۆربەی ئەندامەکانی لەشماندا دێت و ددانیش بێبەش نییە لەو گۆڕانکاریانە و جگە لەوەی لە کەسێکەوە بۆ کەسێکی تر جیاوازە و نەخۆشی درێژخانەکان بەدڵنیاییەوە کاریگەری زۆریان لەسەر هەیە، وەک نەخۆشی زەخت و شەکرە، کە ئەم نەخۆشیانە دەبنە هۆی ئەوەی لاوازبوونی پوکەکان و لاوازبوونی ددانەکان، ئەمەش وا دەکا ددانەکان زووتر بکەون لە کاتی خۆیاندا. بەڵێ دکتۆر، شتێکی باو هەیە کە لە نێوان هاوڵاتیان زۆر باسی لێوە دەکرێت، من ئەمەوێ بزانم ئەمە بنەمای زانستی هەیە؟ بۆ نمونە ئەوانەی تەمەنیان بەرەو سەرەوە یاخود تەمەنیان بەرەو هەڵکشانە باس لەوە دەکرێت دانەکانیان هەڵەوەرێ یاخود پێویستە جێگرەوەی بۆ دابنێن. ئەمەوێ بزانم ددان چ پەیوەندی بە تەمەنەوە هەیە یاخود ددان تا تەمەنی چەند ئەڕوات و بەردەوام دەبێت؟ مەبەست لە هەڵوەرینی ددان ئەوەیە کە چینی مینای ددانەکان وەک گوتم با بڵێن تەنکتر دەبێتەوە، ئەمەش وە دەکا ددان کە زۆر بەکار هاتووە و تەمەنی هەیە ددانەکە، ئەوە وە دەکا ددانەکە زووتر لاواز بێتن و تووشی ئەو نەخۆشیانەی ددان ببێ و ئەمەش چارەسەری هەیە، بە دڵنیاییەوە چەند چارەسەرێکی جیاوازی هەیە. بۆ نمونە دانانی، ئەگەر بەپێی کێشەکە ئەمە چارەسەر دەکەین، دانانی با بڵێن تاقمی ددان، complete denture ی پێدەگوترێ بە ئینگلیزی، یانیش نیو قالب، و هەروەها دەتوانین بە ڕێگەی پردی ددان و کیفکی ددان ئەم ددانانە بپارێزین. بەڵێ، بابینە سەر بابەتێکی دیکە. بێگومان ئەوانەی تەمەنیان بەرەو سەرەوە یاخود تەمەنیان لە هەڵکشاندایە بەشێکی زۆریان نەخۆشی درێژخایەنیان هەیە، بە تایبەت ئەگەر ئێمە بێت و باس لە شەکرە بکەین، ئەوانەی کە شەکرەیان هەیە هیچ پەیوەندێک یاخود ڕبتێکی بە گرفتی دەمودانەوە هەیە یان گرفتی پوک؟ لە هەمان کات ئەگەر پەیوەندی پێوە هەیە، گرفتەکان کامانە زیاتر ئەوانەی کە نەخۆشی شەکرەشیان هەیە تووشی گرفتەکانی دانیش دەبن؟ بەڵێ، ئەو کەسانێک کە نەخۆشی شەکریان هەیە بە تەئکید پەیوەندیان بە ددانەوە هەیە، پەیوەندیان بە دەم و ددان بە گشتیەوە هەیە، دەبێتە هۆی وشکبوونەوەی دەم، ئەمەش وە دەکا پوک و ددانەکان لاوازتر بن و. کە داخورانی پوکەکان ڕوودەدا یان بۆنی ناخۆشی دەم ڕوودەدات و ددانەکان تووشی کلس دەبن. ئەمەش پێویستە لەسەر هەر هاوڵاتییە کە شەش مانگ جارێک سەردانی پزیشکی ددان بکات بۆ ئەوەی دکتۆری تایبەتی ددان چارەسەریان دەستنیشانی کێشەکان بکە و چارەسەریان بکاتن. دەکرێت بڵێن دیارترین ئەو کێشانە کامانەیە؟ تۆ ئاماژەت بە وشکبوونەوەی دەمودانی ئەو کەسە کرد، من ئەمەوێ بزانم کێشەکانی دیکە کامانەیە؟ لە هەمان کاتدا هەر کەسێک تەمەنی بەرەو سەرەوە بوو ئەبێ شەش مانگ جارێک بێت پشکنینێک بۆ دەمودان بکە یاخود پزیشکی دەمودان بیبینێت؟ بەڵێ بەدڵنیاییەوە زۆربەی زۆربەی کێشەکان زۆربەی ئەو کەسانەی کە سەردانی کلینیکامان دەکەن کێشەی کلۆربوونی ددانیان هەیە یان ئازاری ددانیان هەیە بۆیە سەردانی کلینیکامان دەکەن بەڵام ئەگەر بێت و شەش مانگ جارێک سەردانی کلینیکەکانمان بکەن بۆ ئەوەی دڵنیا بنەوە لە کێشەی ددانەکان پێش ئەوەی تووشی ئەو حاڵەتانە بن ئەوە ئێمە ڕێگری دەکەین لەم کێشانە. بەڵێ ئەی هەر ئەوانەی کە سەردانی پزیشکی دان دەکەن باز لە دانشۆرین دەکەن لەلایەن دکتۆر یاخود پزیشکی دانەوە من ئەمەوێت ئەو بزانم ئەوانەی تەمەنیان بەرەو سەرەوەی پێویستە ئەمە چۆنێک بێت لە هەمان کاتدا بازەوە دەکرێت هەر کەسێکی ئاسایی پێویستە شەش مانگ جارێ دانی بشوات لای پزیشکی دانەوە من ئەمەوێت بزانم بۆ ئەوانەی بەرەو سەرەوەیە چۆنە ئەمە. ئەوانەی بەرەو سەرەوەن عادەتەن ئەوانیش پێویستە شەش مانگ جارێک بە هەمان شێوە دانەکانیان بشۆن لەبەر ئەوەی ئەوانە ئەگەرێکی زیاتر یان هەیە بۆ ئەوەی کە کلس لە نێوان ددانەکانیان دروست بێت و بە تایبەتی ددانەکانی خوارەوە کە ڕێژەکی زۆر کلسی دەگرتن ئەمە پێویست ئەو کلسانە لابدرێ لەبەرەوەی ئەو کلسانە دەبێتە هۆی کۆبوونەوەی بەکتریایەکی زۆر و هەوکردنی پوکەکان و هەڵاوسانی پوک کە ئەمەش دەبێتە هۆی هۆی ئەوەی کە ددانەکان لە شوێنی خۆیان بەتون تۆڵی نەمێننەوە و دەست بە لەقین بکەن. بەڵێ ئەو کەسانی کە تووشی هەوکردنی پوک دەبن و خۆت ئاماژەت پێ کرد گرفتەکانیان چی دەبێت یاخود هەست بە ئازار دەکەن کە خۆیان دەیبینن یان بەشێک بازەوە دەکەن بۆ منە لە دەمودان یاخود پوکیان خوێنی لێ دێت ئەمە پەیوەندی بە هەوکردنەوەکەوە هەیە یاخود ئەمە دەکرێت بڵێن گرفتێکی تری دەمودانە. بەڵێ ئەوانە نەخۆشی پوکیان هەیە پێی دەگوترێت gingivitis ئەم نەخۆشیە کەوا لە بارێکی ئاسایی بە شوشتنێکی ددان دەتوان لە بڵێن لە کلینیکەکان دەتوانن چارەسەری بکەیت ئەمە پەیوەندی پێوە هەیە و یەک لە نیشانەکانی ئەوەیە کە خوێن لە پوک دێتن و پوک تووشی هەستیاری و هەڵاوسان دەبێت زۆر جاریش وەیە ئازاری لەگەرە. بەڵێ گەر بێت و ئەو کەسە یاخود ئەوەی کە تەمەنی بەرەو سەرەوەیە ئەم هەستیارەی هەبێت لێرەدا چی بکرێت بۆی لە هەمان کاتدا بەشێک باس لەوە دەکەن من هەستەکەم دانم هەستیار نییە بە تایبەت ئەوانەی تەمەنیان بەرەو سەرەکەم تا زۆر بێت ئێمە گوێبیستیان دەبین بەڵام کە خواردنێکی گەرم یاخود خواردنێکی سارد دەخۆم هەست دەکەم دەم و دانم یان پوکم ئازارێکی زۆری هەیە ئەمەش ئەچێتە قەڵبی هەستیارێکەوە. ئازار لە پوک بە شوشتنی ددان دەتوانین بڵێن چارەسەر دەبێت دوای ئەوەش غەرغەرەی ددان بۆ چارەخوازەکە دەنووسرێت و دوای چەند ڕۆژێک یان هەفتەیەک چارەسەری پوکی دەکات بەڵام بە نسبەت گەرمی و ساردی دانەکان ئەوە پەیوەندی بە دانەکانەوە دەبێت پشکنینی بۆ بکرێت ئایا ئەو ددانە کلۆرە یان ئەوە تا کلۆرەکەی کەمە زۆرە یان ددانەکە هەستیارە ئەمە بەپێی کێشەکە چارەسەری بۆ دەکەین. باش دکتۆر ئاماژەت بە غرغرە کرد منەمێ بزانام ئانەی لە بە ساڵە چونە خۆ تەمەنیان بەرەو سەرێ بە تایبەت ئێمە ئەمڕۆ تەوەرمان تایبەت کردووە بە پارستنی دەمودان لە بە ساڵە چوان ئەمان غەرغەرەکەیان جیاوازی بەخۆیەوە دەبینێ شێوازی بەکارهێنان بە گشتی بۆ ئەوان چۆنە لە هەمان کاتدا دەزوویدان تا چەند بۆ ئەوان گرینگە لە پاش ژەمە سەرەکیەکان بەکاری بهێنن؟ بەڵێ ئەمە دکتۆر دەستنیشانی غەرغەرەکە دەکات بۆ ئەو کەسانە کە ڕۆژانە دەبێ دوو جار بەکاری بێن و غەرغەر بۆ ماوەی هەفتەیەک تا 10 ڕۆژ دەتوانن غەرغەرە بکەن. لەبەرئەوەی وەک باسمان کرد ئەو کەسانەی کە تەمەنیان زیاترە ئەگەری وشکبوونی دەمیان هەیە، ئەم غەرغەرەیە یارمەتیدەرە بۆ پاراستنی پوک و ددانەکان و هێشتنەوەیان بە تەڕی نەک تووشی وشکبوونەوە و بۆنی ناخۆشی دەم و و هەروەها نەخۆشیەکانی پوک و ددان ببن. ئەمە ئەبێت دکتۆر ڕۆژانە بەکار بهێندرێ یاخود بۆ مدەیەکی دیاریکراوە کە دکتۆر تایبەتیان دەکات بۆ مدەیەک پێویستە بەکاری بهێنن یاخود پێویستە بەردەوام بن لەسەری؟ بە شێوەیەکی گشتی بۆ مدەیەکی دیاریکراوە و چارەخواز بەکاری دێنێ ئەمەش دکتۆر بۆی دەستنیشان دەکا بەڵام ئێستا لە زۆربەی براندەکان هەیە بە شێوەی daily use بەکاری دێنین ئەمەش دەگەڕێتەوە سەر ئەوەی کە دکتۆر دیاری دەکات بۆ نەخۆشەکە. باشە دکتۆر هەر لەسەر ئەو غرغرەیە من بەشێکم بینیوە ئاو خوێ تێکەڵ دەکەن و بەکاری دەهێنن ئەمە تا چەند تەندروستە یاخود ئەمە دەکرێت ئەوانەی تەمەنیان بەرەو سەرێ و بەکاری بهێنن گەر بکرێت ئیسفادەکانی چییە؟ بەڵێ ئاو ئاو خوێ تەبان سوودی زۆری هەیە بۆ دانەکان و بۆ هەمە هەروەها بۆ پوکی سوودی زۆری هەیە. بەتەکید ئاو خوێ تاقیمی گشت پێکاتەکانی ناو دەو ددان دەکاتن ئەمەش سوودی زۆری هەیە ئێمە دایمەن نەخۆش وشیار دەکەینەوە و دوای هەر ددان هەڵکێشانێک بۆ ماوەی سێ ڕۆژ ئاو خوێ بەدەمیان وەربکەن ئەمەش وە دەکا ئیتیابات دروست نەبێت لە ناوپوکیان. باش ئەوانەی کە دانیان هەڵناکێشن پێویستە ڕۆژانە ئاوخوێ بەکار بهێنن ئەوانەی بەدەر لەوەی کە دانیان هەڵکێشە بەڵام دەبینین کێشەی دەم و دانیان نیە بەڵام بەکاری دەهێنن ئەمانە پێویستە چۆن بەکاری بهێنن ڕۆژانەیە یاخود کاتێکی دیاری کراوە هەفتەی جارێک بێ گەر بێت و زیادەڕۆی لێ بکات بۆمنە لە بری سوود زیانی ئەبێت بۆ دەمودانی ئەو کەسە. پێم باشە هاوڵاتیان لە باتی ئەوەی کە ڕۆژانە بە ئاوخوێ غەرغەرە بکەن و بەکاری بێنن ئەوە ددانەکانیان بشۆن ڕۆژێ سێ جار یان بەلایەنی کەمەوە دوو جار ددانەکانیان بشۆن زۆر زۆر پێویسترە لە ئاوخوێ. باشە ئەمە لە بەساڵاچوانیش هەر بەم جۆرەیە من ئەمەوێت پرسیارەکانم بەگشتی بێنمەوە سەر لە ئەوانەی تەمەنیان بەرەو سەرەوەیە ئەم شێوازی دان شۆرینە سێ جار یان دوو جار بۆ بەساڵاچوانیش هەر بەم جۆرەیە یاخود شێوازی شۆرینەکەی ئەمان جیاوازی بەخۆیەوە دەبینێت لە پاڵ ئەوەشدا ئەمەوێت باسێک لە هەویری دانیشمان بۆ بکەی. بەڵێ بەڵێ بەپێی بەپێی ئەوەی کە چارەخوازەکە چەند ددانی لە دەمە یان ئایا ددانی هەیە یان نییە ئەمەش دەگەڕێتەوە سەر ئەوەی کە دکتۆر بۆ دیاری دەکە بامان شێوە بۆ نمونە لە بە ساڵە چوان عادەتەن ئەو کەسانێک کە ددانیان نییە و تاقمی ددانیان هەیە ئەو کەسانە پێویستە تاقمەکانیان بە جوانی بە پاک و خاوێنی ڕابگرن و بەپێی بەپێی توانیان کە پاک و خاوێنی ڕابگرن و نەهێلن ئەو تاقمە وشک بێتن لەبەر ئەوەی وشک ئەگەر بهێڵی ئەو تاقمە وشک بێت ئەوە لەوانەیە زەرەر بە پوک و پوکی ئەو چارەخوازە بگەێنێت. قسەیەکی تری باو هەیە بێگومان من بۆیە ئەیبەستمەوە بە زیاتر بە ئەو قسە باوانەی نێوان هاوڵاتیان ئەمەوێت زانیاری و هەروەها بنەما زانستیەکەی لە ئێوە کە وەکو پزیشکی دانن وەربگرم باس لەوە دەکەن کە ددانم بۆی کە کلۆرە یاخود گرفتێکی هەیە پێویستە ڕۆژانە دوو جار بشۆرێ بەڵام لە هەر شۆردنێکا پێنج دقە کاتی بەمێ ئەمە دروستە تۆ پێنج دقە بە بەردەوام یاخود چوار دقە بەردەوامی دان بشۆ یان دەچێتە قاڵبی گرفتەوە. دەکرێت گرفتەکان چارەسەر بکرێت بە مودەی چوار دەقە شۆری؟ ئەگەر ئەمە ئەگەر ددانێک کلۆر بێ تەبعەن بە شۆردن چارەسەر نابێت لەبەر ئەوەی ئەمە ددانمان دەشۆین بۆ پاکردنەوە نەک بۆ چارەسەری کلۆر و گیر و گرفتەکانی تر ئێستا ددان ئەگەر بێ و کلس کلسێکی زۆریشی هەبێت بە شۆردن بە هیچ شێوەیەک ناڕاتن ئیلا دەبێ بچی سەردانی پزیشکی ددان بکەیت بە شۆردنی کلینیکەکان ئەو کات لەوێوە دەتوانین کلسەکان لابردرێت. کلۆربوونی ددان بە پڕکردنەوە چارەسەر دەکرێت نەک بە زۆر شۆردنی ددان. بەڵێ بەڵام بەدەمەوێت باز لەوەش بکەم کەوا شۆردنی ددان کە ڕۆژێ دوو جار بیکەی زۆر زۆر باشە زۆر باشە بۆ ماوەی چار خولەک پێنج خولەک بیشۆی ئەمەیان زۆر باشە بەڵام بە شێوەیەکی تەندروست بیشۆی بە شێوەیەکی دروست بیشۆی بەڵام ئەمە چارەسەری کلۆری ددانەکە ناکات ئەمە تەنها بۆ پاکردنەوەی ددانەکانە و پاکردنەوەی پوکە لابردنی کلسی با بڵێن لابردنی plaque ە کە هێشتا نەبۆتە کلس plaque مادەیەکە لەسەر ددان دروست دەبێتن مادەیەکی سپی نەرمە پێش ئەوی ڕق بێت ببێت بە کلس ئەوە بە فلچەی ددان ئەو مادەیە دەڕوا بەڵام کە بووە کلس ئەوە زۆر زۆر زەحمەتە بە فلچەی دان بڕات پێویستە سەردانی پزیشکی ددان بکات. بەڵێ. هەرچەندە دکتۆر لە سەرتای کەمێک ئاماژە بە لاوازی پوک کرد، بەڵام ئەمەوێ وردەکاری زیاتر لەم بابەتەوە بۆ بینەران بگوازینەوە، لاوازی پوک یاخود دابەزینی پوک لە بەساڵاچواندا چۆنە، گرفتەکە چۆنە لە ئەوان، لە هەمان کاتدا چارەسەر بۆ ئەوان چییە سەبارەت بە گرفتی پوک؟ هەروەک لە سەرەتاوە باسی ئەوەمان کرد لاوازی پوک و داخورانی پوک ئەمە وە دەکات کە ددانەکە ڕەگی بەدەرکەوێ یان قەدی ددانەکە بەدەرکەوێ و تووشی هەستیاری بێ و و هەروەها ئەگەری کلۆربوونی زیاتر بێ ئەمەش زۆر جار وەیە کە ئەو ددان ئەو پوکە دادەخورێتن کە لاواز دەبێتن وا دەکات ددانەکە زیاتر بلەقن و پێویستی زۆر جار وەیە ئەم لەقینە پێویستی بە هەڵکێشان هەیە چونکە هیچ چارەسەرێکی نییە. کە هەڵیشمان کێشا اینجا دوای ئەوە دەتوانین چارەسەری یان شوێنگرەوەی بۆ دابنین بۆ ئەم ددانە. بەڵێ چاندنەوەی ددان بۆ بەساڵاچوان ئەنجام ئەدرێت؟ چاندنەوەی ددان بۆ بەساڵاچوان بەپێی دیاریکردنی ئەوەی کە ئایا ئێسکەکەی تا چەند بەقوەتە یان بەقوەت نییە کە دوای ئەوەی تیشکی X-ray بۆ دەگیرێ بۆی دیاری دەکرێت یان هەر نەخۆشیی درێژخایەنی هەبێت ئەوە دکتۆرەکە قەراری لەسەر دەدات کە بۆی دەکرێت یان نا. باشە گەر بێت و چاندنەوەی دانی بۆ نەکرێت لە چ کاتێکدا دەبێت یاخود بەدیلی چاندنەوەی دان چییە؟ ئەو کاتانەی کە با بڵێن چارەخوازەکە نەخۆشی درێژخایەنی هەیە یان ئێسکی لاوازە ناتوانین چاندنی بۆ دانی بکرێن شوێنگرەوەی ئەوەیە دەتوانین تاقمی ددانی بۆ بکەین یان دەتوانین پردی ددانی بۆ بکەین ئەگەر ددانی تری مابێ دەتوانین پردی ددانی بکەین وەک شوێنگرەوە بۆ ئەم ددانە بەکاردەهێندرێت لە جیاتی چاندنی ددان. ئەی ئەوانەی کە چاندنی دانیان بۆ بکرێت چۆنایی ئەنجامەدرێت لە هەمان کاتدا ئەمێ بزانم ئەم چاندنەوەی دانە زۆر بازەوە دەکەن کاتیە ئەمێ بزانم کاتیە یاخود هیچ گرفتێکی بۆ نابێت لە داهاتوودا یان هەمیشەیە. نانا بێگومان چاندنەوەی ددان هەمیشەیە ئەمە ئەم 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 چاندنی ددان لە ماوەی سێ بۆ چار مانگ چاندنەکە تەواو دەبێت و بە شێوەیەکی هەمیشەییە تا ئەو ئێسکە هێزی مابێت ئەوە ئەم ددانەش کێشەی بۆ دروست ناکە. بەڵێ ئەمەوێت ئەم پرسیارە بەم جۆرە بکەم بۆ منە ئەوانەی تەمەنیان بەرەو سەرێ باز لەوە دەکەن کە بڵقی سپی ناو دەمیان هەیە ئەمە گرفتی دەمودانە تووشی ئەم گرفتی تر دەبن ئەم بڵقە سپی یاخود ئەمە گرفتی چییە لە ناو دەمیاندا هەیە گەر پەیوەندی بە دەمودانە بۆچی ئەگەڕێتەوە؟ ببورە پرسیارەکەی تێ نەگەشت نازانم چی ناو دکتۆر منەمێ باز لەوە بکرێی کە زانیاریمان بۆ بگوازیتەوە سەبارەت بە بڵقی سپی ناودەم کە لە بەساڵاچواندا دەبیندرێت و باسی لێوە دەکرێت ئەمە گرفتی دانە تووشی ئەم حاڵەتە دەبن یاخود ئەمە نەخۆشیکی ناودەمە دەچێتە قاڵبێکی ترەوە منەمێ بزانم دەمودان پەیوەندی بەم بابەتەوە هەیە؟ بەڵێ. بەڵێ کلسی ددان بە تەئکید لە بەساڵەچوان لەبەر ئەوەی لەوانەیە توانای ئەوەیان نەبێ یان با بڵێن ئهمالی بکەن لە شتی دانەکان یان بە شێوەیەکی نادروست دانەکانیان دەشۆن ئەمە وا دەکا کە ددانەکە کلسێکی زۆر بگرێت وەک لە تەمەنێکی ئاسایی بەڵام ئەمە زیاتر دەگەڕێتەوە بۆ گرنگیدانی ئەو کەسە بە ددانەکەی ئایا زۆر احتیمان بە ددانی دەدە یان نا ئەگەر زۆر احتیمان بە ددانیدا دڵنیا بە لەوەی کە هیچ کەسێک لە ددانی کلس دروست نابێت بەڵام تەمەن بە ڕای من تەمەن ئەوە دیاری ناکات کە کلس بگرێت یان نا لەبەرئەوەی دەگەڕێتەوە سەر کەسەکە کە چەند گرنگی بە ددانی دەدا، ئەگەر ددانت پاک بکەیەوە بە دڵنیایەوە کلس ناگرێت. بەڵێ دکتۆر ئەمە سەبارەت بە کلس، بەڵام بێینە سەر بڵقی دەم، منەمەوێ ئەوە بزانم ئەمە پەیوەندی بە گرفتی دەم و دانەوە هەیە؟ تێنەگەیشتم. باشە دکتۆر با بینە سەر پاراستنی دەمودان لە مناڵان ئێمە باسمان لە بەساڵاچوان کرد لە هەمان کات دەمەوێت باس لە مناڵانیش بکەم بزانم ئەمان پاراستنی دەمودانیان چۆن دەبێت دەکرێت بڵێین منداڵێک تەمەنێکی کەمی هەیە تووشی گرفتی دەمودان بێت؟ بەڵێ بە دڵنیاییەوە هەر لە با بڵێن هەر لە شەش مانگیەوە کە منداڵان. ددانە شیریەکانیان دێتن ئەو کاتە دەبێ دایک و باب لەسەریانە ددانەکانیان بۆ پاک بکەنەوە و ڕایان بێنن لەسەر چۆنێتی پاکردنەوەی ددان و تەندروستی دەم و ددان تا ئەو ددانیانە وەک زنجیرەیەک بەدوای یەک دێن و تا سێ ساڵی نزیک سێ ساڵی ئەم ددانانە بەردەوام دەبن و دوای ئەوەش دەتوانانی مناڵەکان ڕابێنی لەسەر ئەوەی چۆن ددانیان پاک ڕادەگرن و ددان مشکلی ددانیان بۆ دروست نەبێت. باش دکتۆر گرفتەکانی دەمودانی مناڵاندا چییە؟ دەکرێت ئەو گرفتانەی تووشی کەسانی دیکە دەبێت پێگەشتویان بەرەو سەرەوە هەمان ئەو گرفتانە بێت تووشی مناڵان دەبێت بۆ نە من مناڵم بینیوە دانی کلۆر بووە لە هەمان کاتدا لەگەڵەوە باس لەوە دەکات دانی دوو ڕۆژ دەیشوات مەبەستمە ڕۆژی دوو جارەی شوات بەڵام هەر گرفتی هەیە کلۆربوونی دانی هەیە. هەمیشە باس لەوەش دەکرێت کە مناڵان دانیان ئەکەوێت تا دانیان نەبێ بە هەمیشەی زۆر گوێی پێ نازن ئەم بابەتانە زۆر باوە لە نێوان مناڵان و هەروەها دایکی مناڵانیش. عادەتەن منداڵ زۆر حەزی بە شیرینی و بە ئیتر ئەو بابەتە خواردنە ناتەندروستانەیە کە نابێ منداڵ بیخۆن بەڵام لەبەر ئەوەی ئەم خواردنانە زۆربەی کاتەکان لەسەر ددان و لە نێوان ددانەکان دەمێنێتەوە ئەمەش ئەگەری کلۆربوون بۆ ئەم ددانانە زیاتر دەکات بەڵام پێویستە لەسەر دایک و باوکان ئەوە کە ڕێگە کە ڕێگە ناگرن لەو منداڵانە ئەم شیرینی و ئەم بابەتانە بخۆن ئەوە پێویستە لەسەریان لەگەڵ ئەوەش فێری شۆردنی ددان و پاکڕاگرتنی ددانیان بکەن بۆ ئەوەی تووشی ئەو کلۆرانە نەبن لەبەرەوەی ددانی ددان ددانی مناڵ ناسکترە و بچووکترە ئەمە وا دەکا کە بە ڕێژەیەکی زیاتر تووشی کلۆربوون و ئازاری ددان ببن ئەو مناڵانە. بەڵێ دکتۆر ئەو مناڵانە پڕکردنەوەیان بۆ ئەنجام ئەدرێت؟ بەپێی جۆری کلۆرەکە پڕکردنەوەیان بۆ ئەنجام دەدرێت بەڵێ. ئەی هەمیشە باس لەوە دەکەن هێشتا دانی نەگەیشتۆتە هەمیشەی دانی شیریە خۆی ئەکەوێت ئەی ئەمە چۆنە؟ دەکرێت بڵێن ئەمە گرفتی دانی مناڵەکە زیاترەکات؟ دەتوانی پڕکردنەوەی بۆ ئەنجام ئەو ددانانەی کە عادەتەن کلۆرن و هێشتان ددانی شیرینە و نەکەوتون ئەوە پێویستە ئەم نەخۆشە بە پێی تەمەنەکەی تیشکی X-ray بۆ بگیرێ لە کلینیکەکانەوە ئەوە بە پێی تەمەنەکەی بۆ دیاری دەکرێت کە ئایا ئەم ددانە پێویستی بە پڕکردنەوەیە یان پێویستی بە هەڵکێشانە و ڕێگە بدرێت ددان هەمیشەییەکەی بێتن. بەڵێ زۆر سپاس بۆ دکتۆر ڕەوا یوسف پزیشکی دامشەی کە ڕاستەخۆ لە هەولێرەوە لەگەڵمان بوو. سپاس دکتۆر بۆ تۆ. زۆر سپاس زۆر سپاس. ئێستاش وچانێک وەرەگرین و ئەگەڕێینەوە.